ئاڵقەی گەمارۆی ئابووری بە دەوری کۆماری ئیسلامیدا تەنگتر دەبێتەوە. ئەمڕۆ یەکشەمە شازدەی مانگی پوشبار مۆڵەتی دوو مانگەی کۆماری ئیسلامی بۆ هەڵوەشاننەوەی سنووربەندیەکانی پێتاندێنی ئۆرانیۆم کۆتایی دێت. ڕۆحانی وتوویەتی لە شازدەی مانگی پوشبەرەوە ئەگەر لایەنەکانی بەرانبەر پێبەندی هەموو تەعهودەکانیان بە پێی زەمانبەندی نەبن، ڕاکتۆری ئەراک دەگەڕێتەوە بارودۆخی پێشی، واتە بارودۆخی کە ئەوان دەیانوێت مەترسیدار بووە و دەتوانێت پلۆتۆنیۆم بەرهەم بێنێ، مەگەر ئەوەی کە ئەوان بە تەواوی تەعهودەکانیان بەجێبێنن. دەوڵەتانی ئەوروپایی ئەم هەڕەشەیان ڕەت کردەوە. هەم وەزیری دەرەوە و هەم سەرۆکۆماری فەرەنسا چەند جار بەڕوونی وتیان کە کۆماری ئیسلامی بە پێشەلکردنی بەرجام هیچ بەدەست ناهێنێ و چوونە ژێر پرسیاری بەرجام تەنیا دەبێتە هۆی ئاڵۆزبوونی ناوچەکە. باقی بەرپرسانی ئەوروپایی ڕەشیان گەیاندووە کە ئەگەر وتووێژەکان لەگەڵ کۆماری ئیسلامی بەئاکام نەگات، دەوڵەتانی ئەوروپایی لە قەراردادی بەرجام بۆ گێڕانەوەی تەحریمە نێونەتەوەییەکان لە دژی ئێران کەڵک وەردەگرن. بە پێی تەوافوقی بەرجام ئەگەر بێت و دەوڵەتانی ئەوروپایی شکایەت لە کۆماری ئیسلامی بکەن لەبەر پێشەلکردنی بەرجام لای شوڕای ئەمنیەت، ئەمجار داشوڕای ئەمنیەتدا لەسەر درێژەی تەحریمەکانی کۆماری ئیسلامی دەنگ ئەدرێت. عیبارەتی حقوقی بەرجام لەم بارەیەوە بە شێوەیەک هاتووەکە تەنانەت چین و ڕووسیاش بیانەوێت ناتوانن ڤیتۆی بکەن. دیسان بە گۆڕینی عیبارەت ئیبتکاری ئەمەل لەدەست دەوڵەتانی ڕۆژئاوایی تا دەبێت. بەم جۆرە لە هەر حاڵەتێکدا لەم یاریە دیپلۆماتیکەدا کۆماری ئیسلامی دۆڕاوە. سەبارەت بە میکانیزمی ناسراو بە ئینستێکس کە قەرار بوو لە ڕێگای ئەوەوە هاسانکاری بانکی بۆ دانی بەشێک لە داهاتە نەوتیەکان بە ئامانجی کڕینی هەندێک کالای پێویست لەوانە دەرمان و مادەی خۆراکی دروست بکرێت، هێشتا لە ئاستی کارناسیکردنی حقوقیدایە. بەم هەنگاوەی کۆماری ئیسلامی بە دووادەچوونی دروستکردنی ئەم میکانیزمەش لەلایەن دەوڵەتانی ئەوروپاییەوە ڕادەگیرێت. بەم جۆرە گوشارە ئابوریەکان لەسەر کۆماری ئیسلامی ڕۆژ لەگەڵ ڕۆژ تونتر دەبێتەوە و ڕژیمیش وەکو هەمیشە ئەو بە شێوەیەکی ڕاستەوخۆ دەیخاتە سەرشانی خەڵك. واتە گرانی زۆرتر، بێکاری بەرینتر و هەژاری زیاتر پەرەدەستێنێ. کۆماری ئیسلامی بە ئەنجامدانی ئەم جۆرە مانۆڕانەی کە هۆکارەکەی داماویە لەبارێکەوە ڕۆژ بە ڕۆژ خۆی دەخاتە مەوقعیتێکی دژوارترەوە و لەبارێکی دیکەوە هەژاری و بێبەشی زیاتر بەسەر زۆربەی خەڵکی ئێراندا دەسەپێنێ. قەیرانی سیاسی ڕژیم لە پەیوەندی دەوڵەتی ئەمریکا و دەوڵەتانی ڕۆژئاوایی بە تەسلیمبوونی ڕەسمی و یان تەلویحی کۆماری ئیسلامی ئەو جۆرەی خۆیان ئەڵێن سازشی ئابرومەندانە نەبێت چارەسەر نابێت. هەڕەشەکانی کۆماری ئیسلامی نەتەنیا سەبارەت بە غەنی سازی ئۆرانیۆم بەڵکو لە هیچ بارێکی ترەوە خاوەنی وەها پشتیوانێکی مادی نین کە نە ئەمریکا و نە دەوڵەتانی ئەوروپایی ئەو وەک مەترسیەکی جددی چاو لێ بکەن. هەردوولا دەستی یەکتریان خوێندوێتەوە و کۆماری ئیسلامی ناتوانێ گرانفرۆشی بکات. ئەم جۆرە مانۆڕە دیپلۆماتیکانە نەتەنیا ڕژیمی نەخستووەتە مەوقعیتێکی باشترەوە، بەڵکو تەنیا خاسیەتی ئەوە بووە کە بەرەی دەوڵەتانی ئەوروپایی و ئەمریکای لە دژی ڕژیمی ئێران لە یەکتر نزیکتر کردووەتەوە. نیگەرانی هاوبەشی دەسەڵاتە ئەوروپایەکان و ئەمریکا نە لە پێتاندێنی ئۆرانیۆم و نە لە هەڕەشە بێناوەرۆکە نیزامیەکان، بەڵکو لە تێکچوونی ئینسجامی ڕژیمێکەکە سەرەڕای سەرکێشیەکانی تا ئێستا هیچ شتێکی بێجگەل لە قازانج بەوان نەگەیاندووە. ئەوان تا کاتێکە بۆ ئەم پرسیارەی کە داهاتوو ئێران چی لێدێت وەڵامێکی گونجاو لەگەڵ بەرژەوەندی خۆیان نەدۆزنەوە بێدەراو لە ئاو نادەن. ئەوان نەغدی ئەمڕۆیان کە هەر ئەم ڕژیمە بێت نادەن بە قەرزی سبەینێ. تەنیا لە بارودۆخێکدا بەلادانی کۆماری ئیسلامی ڕازی دەبن کە خەیاڵیان لە باری بەدیلێکەوە کە دێتە جێگای ئەو ئاسوودە بوو بێت. تا ئەو کاتە هەر لەگەڵ ئەم ڕژیمە یان لە بارودۆخی قەیرانناوی تردا لەگەڵ ئیسلاحخوازانی حکوومەتی ئەم ڕژیمە
سروکل لی ادن تا به آمان جکانی جی سرنجیان دگن. بلام بردوخی امروی کمالگای ایران بشیوه یکا که بمجور منورانن نکرید خلق لا بدوادا چونی ویستو دا خوازیکانیان پشیمان بکیتوا. آسی توقعاتی خلق و ها دان بزیوا که بکرید کریکاران بوعدی امرو بوس بی لبدوادا چونی ندرانی حق دست دواخرا وکانیان پشیمان بکیتوا. زربی خلقی ببشی ایران بیارانی که کمو یارمتی سوکایتی امیزکانی کمیته امداد امامو سهمی عدالتو هیتر نکرید رازی را بگرید. ام کمالگایا و ها بیدنگو به تفاوت نیا که لچاوروانی با کم گشتنی منو رکانی دولانی ام کشان داد دبنیشیتو شاهدی دریجه فلاکتو به مافیا کانی بید. نخشکانی دست بختی دولتانی اروپایی و امریکا لبرانبر شپولی خروشاوی شرشی سبی روشده لیران دبیتا بلقی سر او. حالبت اگر بیتو بونی شرش لیران بگه تا برلوتی امریکا و دولتانی اروپایی و هاو پیمانکانیان او که دچن بولای بشیک لأوپوزوسیونی امرژیمه که لچاوروانی دا ریزیان بستو و هل ادن بیارمتی اوان بربا پرسندنو قلبو نوی روتی شورش بگرنو کنترولی بکن. ترحی مطالباتی عبوری و سیاسی دیاری کراو لخباتی روژانه استادا پیکاتنی تشکلو سازمان لناخی ام خبات دا هبونی آسو دیمنگای کی رون لکوملگای که لسر ویرانکانی ام رژیما داید مزینن بونی نهادی ربری آگا پیش رو وشیارو جمتمانی زور بی خلق ام هولانا پوچل دکاتوا.